سلامتان لب بینرانی خوشویز بانی تان باش باسی هوکارکانی ازاری مرو ملشه که نمرو دکتور از استرم لگلا سپوری نخوشی و نشترگری میشکو دمارو بربرای پشتا دکتور بخیراتی بانی باش دوست باز ممنون بانی باش باش ملیشا اوکو سریشا و یعنی نیشانه اگ به با نخوشی یا خود خوی اکره نخوشی که بید بله بله ملیشا خوی ازر بابلا این ازر نیشانه بونی کشه اکه ازری مل کشه اکه زور بلاو زور که همون من توشه بین آنه چنه ها زر توش ببین طبعا نکره به دو بشه او ازری مل مثلا تازه توش بوا یعنی کردخانه یان دریش خانه. حتی کت خانه کن که شیکی وای نیه، به شیکی زور یان لصای نوان ببونی تشنود یک وای، مثلا ببونی خوی کناره یک وای، یعنی حرکی کی غلط، جوله کی غلط. یان او دریش خانه کن، دریش خان ما بس معنای که ایتلا سیمان زیاتر بخانه و آزاره بردام به. او نشانه بونی نخوشیه. نخوشیکانیش بشه که زوری تایبته با ملوا بله توانیم بله نشانه نخوشیه باشه دکتور لچه ملیش زوره ها کارکن چین؟ بله طبعا به پی تمن اگاره بله مثلا کسی که گنجه با بلین لتمنی 20 سال یعن 18 سال 19 سال او عادتا اوانه ازاره که کتخانه و بانی مثلا او گفت من جوله یکی غلط زور بکرهنانی موبایل خراب دانانی پشتی لجر سریا اما انا عادتا و بانی گرشبونی مسئول ککانی چوار دوری ملوه رویا بالا هم اگر ام ازاره بر دوام بید با چند مبلاین چند مانگک یا خود لگل تمنیا و ازاره بروا او کاتا نشانه که اما لعنه توشی هاو کردینی جمگی فقرات کانی ملی بو به یعنی که شیل انزلاقی ملی ها به که توشی ام ازاره که زور باشه دکتور پیم بله چه نشانه گل ازاری ملی اوی با هندوار بجیره و بگرنجی بله بله ببینین یعنی پرسیاره که بابلین چکا تک ازاری مل نشانه کی مترسی داره بله طبعا او نشانانی که وا باشه هر کسی که او نشانانی تیابو وا باشه پشگوی نخواه نشانکان کمن و زور دگمنه که ام نشانانه زور کس توشی بیان ببینه بالا هم هر وا باشتره اگر کسی که ازاره کیه بو ازاره که لشواهو لخبری کرده و یا خود لگل ازاره که لرزوتای هبو و لگلیش یا مثلا ازاره کی هی ام ازاره وزنی دا ابزه ببی اوی هیچ هوکاره که به مثلا خواه رژیمه بکه خواهد یعنی اما او یا خود ام او نخوشانی که نخوشی دریش خیانیان هی وکو شیر پنجا اما انا وا باشتره اهمال نکره یا خود لمنالا ازاری من لمنالا و ازاره کش ماوی کی مابلین دو هفته زیادتری پیپچه یعن بابل این کسی که تمنی سرو پنجا ساله و یکم جاریه دی توشی ازاری ملبه اما نوا باشتر سردانی پزیشکی تایبت بکن باش دکتور برست زانی رنگ پیشتر ام همو شاشه نبو بید که گنزو همو تمنکان خویانی پیو خری کن و برای تو بونی ام شاشانه تا چند زیانی با ملگان و با بله بله. بربرکان گان و لهمان کاتیشا چه شوازه که بکرهنان تندرسته با ای کمترین زیان با اگر زیانیش باد طبعا لطازه ترین کتیبی نخوشیکانی میشکو بربرای پشت بابت یکیان زیاد کرد و ناوی بانلیزی تکست نک سندرم یعنی نخوشی مل به هوی بکرهنانی موبایل و امشتانه بله و یا به بسیار بکن که خوی وزنی سر کشی سر تقریبا 5 کیلوه یعنی سر هموی اما مل تحمل یکا تاکو درجه که رگ به لسر سری برشوه که رگ وسته به لسر ملی بله بستونی بلام علی اگر با 15 درجه او سر بابلین پچه میتو با پیش با ماوی تقریبا 20 دقیقه نیو ساعت
نزیکی سی آونه قرصایکی زیاده. دی امش تأثیری بیت سر معسول که کن بربری پش. او دیسکی لبینی بربر کنه وایلی ورده ورده دا آبزه و دا خورد. و اوانی که بهم شوی موبایل بکاره اینن با ماوی که دریش خاین توشی ازهری ملمن و زور زوریشا روزانه اما او کسانه ابینین که به هوی خراب بکاره اینانی موبایل من بسم خراب بکاره اینانی یعنی چونیتی بکاره اینانی لبشوی طوبی یا خود اوانی که زور لسر کمپیوتر امن نو اوش تأثیری هست باش بینرانی خوشویست اول داری توری کمالاتی فیسبوک لپیجی فرمی کورسادی ساتو هم پرسیارکن تن لکومن بنویسن آنه که با لایف سیو مانکن پرسیارکا تو دکتور باس یواکا اله زور جاک که لخوال اسم آزاری ملم های واتا بانیان که خوی آسایی حالا ست هز با آزاری ملکانه گوی خبری بکاتو لشو بله و آساییه و خوش من جان آجار توش بوین شوازی خوتن شوازی بکارهنانی پشتیکی امانه دوری هست و از آن کد خانن لعنه راج دو راج بیمنه خوی برود اما کشته چه خورز نیست؟ نه ولی اما همونی گریش بودی مسئول که کنه سن که برای درنگ خواهد تاکو نیوش رو موبایلی بکاره نه و به شوی که قبل این خال یعنی شوی ملی به شوی که نارک بکاره نه و پشت یکی قبل این برز خوی شوازی خود نکی به شوی که تایی بانی حالا سه دل نیا به ازاری ملیه به باشه دکتور لوته شاشه زیادی کردو ازاری من زیاد کردو اکو بله سپاره که برسته بله زیاد کردو و تایبتی لتمنی تر گنجو هر زکار و امانه کم تر اوانی تمنی سر و پنجه سال طبعا اوان هی انا اوانی که تمنی کن هی او ازاری انها بو اسا که موبایلش بکاره انا تو از زیاد کردو ازاره که باشه چند خلق موبایل بکار بیل شو روزه که خود شاشه بکار بیو؟ بله چونیش بباش؟ بشه و یکی تندروز و گوتمن ابه سری لس... یعنی بشه و یکی ستونی بیل سر ملی باتم ملی قنج بیت بله به قنج و قید بیل استی یعنی او شاشه لاستی چاوی ها بی نه به من زور شور کن تقریبا 20 دقیقه اتوانه چارکه با 20 دقیقه به شوه باشتره بردوام بله تیاری اوانی کاریان لسر کمپیوتر چی بکن؟ این شد اویش ابه شاشه کمپیوترکی بله لمستوای چاوی عبید بخش پرسی رگه تو اولی لنو خواسر میشه یعنی دیار خبر یکاتو ای یعنی عادتن اوه ببزین چند جاروای لیه اتو لگل یعنی شانه تر چیه بابل نرشت اوه بینینی تیگه چه چنه اگه خیانه باشه؟ باشه اگر دریش خیانه پیستی با اوه هیا که پشکنینی زیادری بود کریم باش دکتور بابا سیو کن لراتیناتی روزانه چی زور خرابه با اوی که زرر لبربرکانی بله و کت من طبعا عادتا اله شوازی دانشتن شوازی وستان پاچری خو تو چون دانشی چون وسی چون ملی خور را اگرید بله اوه زور دوریه ورزش نکردن که ببکره بله به ورزش زور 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 بین بله یعنی که چه جوره چی ورزش پید باشه با ورزش شکن هم ورزش شکن با مسئول که باشن بله هم ایم زیادتر همشگاری هنه که این اگر بتوانن ملب کن ملب کن هفته جاره کش به زور زور باشه سودی هی با بله بله چکه همون مسئول که کن به که ایشکن ازر شکن ازر شکن یعنی ورزش کردینی رگی ملک کردن و مسئول که کن با قوت که حتی مسئول کش به هز بید از هرکان کم تره بنا اگر هفته جاره چیش بی؟ بله زور باش دکتور از هری پشتی سر ها کاریز چیه؟ اگر به تو لای مل ما بستم یعنی اگر لنا راستی ملا بید تو جاری واه از هرکان للای اکی ملا و ایات و با بابلین بشه اکی پش نو چوانی یا لای جوه و عادتا فقراتی ملیتی ایا ل لسری و زور کرد همان آزار که اچه تو با سری با ملی اوه بیات و لشانی او آزاره که زیادر هی ملا بلا موش به پیک تمنه گاره هی زختی هی هی پیشتر خوی فقراتی هی بوا او انا همی هو کاره باشه اکری بلین سربونی دست ربطی به ملا و هی؟ بله بله چون او؟ عادتا آزاری مل اگر بیت آزاری که دریش خواهن به تنیا لیا نوسته تو ایا لشان ایا لقول و لگلیش اگر او بیا به فقرات یعنی زخت کات سر دماره کنیم ال و شوی آزار و کاربایی یا لیکو دسم کاربایی که تابه سر به
قريكي تاعه بوي بشكي زوري صربوني داس حتى ما تشكو قوليش بلا بيوندي هي با كشكاني بربري ملاو تاتشن لقل شلانيت والله الشلان ترى واقع الشلان قبل كسي يعني بروفيشنال تعبت بوا بكره كسي يعني اسايني كباشتلا نخير نخير قبل تولا مثلا سنتري تعبتي طبي هي بزيشكي هي كإيشان شيا چارەسەری سروشتیە بەشێک لە چارەسەری سروشتی شێلانی دەستیە مانوەڵ مەساج بەڵێ زۆر زۆر باشە باش دکتۆر هەندێک جار ملتەقاندن هەیە ئەوان چی لەسەر ئەڵێت ئەمە کێشەیەکی وای نییە هاتەن ئەوانش هۆ کارەکەی هەر کێشە هەیە لە جومگەکانە سەنێکێک نیو ساعتە ساعتێکە ملی ئەوا ڕاگرتووە سێری سکرینەکە دڵنیا بە جومگەکانی پستانێک لە ناو جومگەکانە دروستە بێ وایلێکە ئازێگە نێرەڵی ئازاری هەیە بەو تەقان نەباشە بێ بەڵام بڵێ تەقان نەبێتە هۆی زۆر کێشە ناگەیەکی وامان لە بەردەست ئێوانی کاڵێ فێری ملتەخاندن بووین ئەوە خۆە خۆە بەڵە بەڵە خۆیەکە فێری بوون باش دکتۆر کەمی ڤیتامین دی پەیوەندی بە ئازاری ملەوە هەیە تەوان ڤیتامین دی ئەوە کێشەیەکی ئالەمیە ینی کەمی ڤیتامین دی بەڵێ هەیە ینی ئاتەن تۆ ڤیتامین دی بۆ چی باشە بۆ متابۆلیزم یاخود زیندە چالاکیەکانی لەگەڵ کالیسیۆمە ئێمە سوولکە لەسەر کالیسیۆم ئیشەکە ئەگەر کەم بێ دایمە ئازارێکی تونگ قورس قوڵ لە لەشتا هەیە ئیتر لە ملا بێ لە هەر شوێنێکی ترا بێ ئەبێ بەڵام یەکێک ئەگەر خۆی پێشتر ئازاری ملی هەبێت و ڤیتامین دیشی کەم بێ بەڵێ ئازارەکەی زیاکات بەڵام هۆکار نییە بۆ ئەوەی کە بڵێیت کەمی ڤیتامین دی تووشی فقەراتی مل و پشتەکە بۆچی هەندە جار ئازاری مل کەسێک تووشی ڕشانەواکە ئەم حاڵەتە ئەوەشی ڕووبات ن حەقی نییە ئەوە هەر خۆی ڕەتفعلی لەشە بۆ ئازار هەروەندەیە هەروەندەیە شتیوان نییە بڵێ یەکێک ئازاری ملی هەیە بڕشێتەوە نەخێر باش ڤیکتۆر هەندە جار حاڵەتی مل ڕەقبوون هەیە لە دوای نووستن یاخود دوای ئەوەی سەرینێکی بەرز بەکارە هێنرێت ئەمە چارەسەر هەرەوەیە لە سەری بوەستێ و کەسە هیچی ناوێ ئەوە تقریبان خۆی چەند ڕۆژێکی جاری وایە گاتە پێنج ڕۆژ هەفتەیەک خۆی چاگە بێ بەڵام لەو کاتانەیە وا باشترە ئەنی شتێکی گەرمی بخاتە سەر شتێکی گەرم بەڵە بەڵێ گەرم دایپۆشە شوێنەکە ئەگەر ئازاری زۆر بوو ئازارشکێنێکی ئەتیادی تر پاراستۆڵ بێ ڤۆڵتارین بێ بەکاری بێنێ و خۆی چاگە بێ ئەوەی کە لەناو خەڵکەڵێ من تووشی فەقەراتی مل بووم ئەم دەستەواژەیە چییە مەبەستەکە لێی ئەوە پێشتیش باسمان کرد بەمان لەناو خەڵکە لەناو خزمی خۆمانە کەسی خۆشمانە تر فەقەرات هەیە و ئینزیلاقیش هەیە ئەڵێن فەقەرات ئەوان عادەتەن مەبەستیان ئەوەیە کە کلسی کردووە و کەناڵەکە تەسک بۆتەوە هی دەمارەکان لەگەڵی شیاوە ئەژلن کە ئینزیلاق مەبەستیان ئەو دیسکە ئەگنا ئەو دوو کەلیمێ هەر لەناو خەڵکی خۆمان کەسی خۆمانە دروست کراوە گنا کەلیمەیەکی پزیشکی نییە باش ئینزیلاق ئەگەر تۆزێک بۆمان ورد کەیتەوە چییە بەڵێ لە بینی ئێسکی بربڕەکانە مادەیەکی نیمچەلین چەیە کەوا لە ئێسکەکانەکە بجوڵێن وەکوی سپرنگە لە سەری ئیشەکەن یەن و ئەچن زۆر کات تەوانەمە ئیشی چییە ئیشی ئەوەیە کە ئەو دوو ئێسکە لە سەر یەک ڕاگرێ و ئەگەر زەختێک قوتێک مەسەن چووە سەرسەری ئەو دیسکە عەکسا ئیشەکەی ئەیگەڕێنێتەوە زۆر کات کە یەکێک دەڵێن حەرەکەیەک یان شتێکی قورسی هەڵگرتووە لە پشت یابیان لەسەر سەریابێ ئەو دیسکە ئەو ئینزیلاقە تا حەدێت تەحملەکە ئەتەقێ یان زەختێ چێدەسەر ئەگەر بتەقێت ئەو کاتە زەختە کاتە سەر دەمارەکان تووشی ئازاری لایەکە بێ لای ڕاست لای چە بێ لای ڕاست بێ ئەوە ئینزیلاق باش کۆتا پرسیارم کەسێک هاڵێ ئازارێکی زۆری ملی هەیە ئازارشکێنش بەکارێنێ باش نابێ و لەگەڵا دەستیشی سەرەبێت چی بکات بەڵێ ئەوە یەکێکە لەو کەسانی کەوا باشترە پشکنینی بۆ بکرێ پشکنینەکان لای ئێمە پشکنینی فاسی بینین هەیە پرسیار هەیە لێ یەکەیت لەگەڵی ژیاو کاتە ئەینێری بۆ ئەشیعە کاتە بە پزیشک ببینێت باڵێ باڵێ دەستڕبوون
لەگەڵ ئازاری درێژخایەن ینی ئەوە خۆی چاک نابێ، پێویستە پزیشک بیبینێ. چکە لەوانەیە تۆ تووشی وەکوتمان فەقەراتە ئینزیلاقی نەخۆشیەکانی بڕبڕی ملی توش بوو بێ، یان دەمارێکی جیرابێ لە دەستیا لە مەچەکیا لە هانیشکە. دکتۆر ئازاز، سوپاس بۆ بەڕێزت، سوپاس بۆ زانیاری وردانە. بینەرانی خۆشەویست، ئومێد دەکەین هەموو لایەکتان ساخ و سەلامەت بن. تا بەرنامەیەکی تر خواتان لەگەڵ.